دەستی جەنابیشە أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده. الله أكبر، أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. برای من، سلام علیکم. باشی برای خۆم؟ اللە سەربەرزت کات، اللە پایەدارت کات، اللە بتپارێزێ، اللە سبحانه وتعالی بەختەوەری دنیا و قیامەتت کە برای خۆم. خۆشەویستی برام، خۆشەویستی. قەیدێ ناکە، ئەو فرمێسکانە مانای ئەوەیە ئینشاءاللە خوا تەوبەی لێ قەبوڵ کردووی برا. اللە لێتان قەبوڵ کە، اللە لێتان قەبوڵ کە، اللە لێتان قەبوڵ کە. لە ساڵی 2014 من نازانگەرا بووم. لە 2014 تۆ چی بووی؟ نازانگەرا بووم، یعنی بە دوای شتەکان ئەگەڕام، نەمەزانی شتەکان بە دوای ئەگەڕام. بە دوای حەقیقەتێکە ئەگەڕای. بەڵێ مامۆستا. جا ئەو کاتە لە فەیسبووکە نەگوشتە کرایەوە، مامۆستا ماکوان بوو، لەگەڵ مەجموعە ملحیدێک بوو، مەریوان بوو، لەگەڵمانە کەوتە ناو ئەم ملحیدانەوە. جا خۆم بەشی IT تەواو کردو مامۆستا. شەریعەش تەواو کردبوو تۆ؟ نا، بەشی IT تەواو. ئا، بەشی IT، ئینتەرنێت، بەڵێ. بەڵێ. جا ڕاستی مەجموعە دیدێکی زۆر زۆرمان دروستەکە بۆ مەریوان، خودی مەریوان خۆم بەعزە ڤیدیۆکم بۆ دروست کردبوو. تۆ بۆ مەریوان هەڵەبجەی ڤیدیۆ دروست دەکرد؟ بەڵێ. سبحان الله. جا پەیجەکەم بەناوی یاسای بیابانەوە، هینی کابرای بوو بەناوی ئازادەوە. یاسای بیابان، ئی ئازاد ملحیدێک بوو، بەڵێ. بەڵێ. جا ئەو پەیجە زۆربەی ڤیدیۆکان و زۆربەی مۆنتاژەکان هەر خۆم بۆ نەکردن. زۆربەی مۆنتاجی ئەو ڤیدیۆانە بەڕێزتان بوونە؟ بەڵێ. ئەی سبحان الله. ئەو ڕاستی مامۆستا لە 2018 دیسانە بوومەوە بە ناسانگەرای، یعنی بەدوای حەقیقەتەکانە. بەڵێ. شتەکانم بۆ ڕوون بووە، یعنی زۆربەی شوبهەکان ئەمزانی کە بە دوای شتەکان ڕۆشتم. داوای لێبوردن نەکەم بۆ قسەیش لە بەرامبەری جەنابتان. عزیزم. ملحیدە کوردانە، یعنی ئەوەی دوور، یعنی خەجاڵەتم کە ئەو قسەیەکەم وەیری سەرڕێک ئەدەب بێتیانە نیە. ڕاستە، فەرموو قوربان. یعنی شوبهەکانی دینی شیعەکان بوو، لەگەڵ مەجموعەیەک دینی ئەحرەشید و ئەوان بوو، ئەیان هێنا و تەرجومەی کوردیان کردەوە، هیچی دیان پێ نەبوو، یعنی شوبهەیەکی تازەیان پێ نەبوو. بێگومان برا. هەموو شوبهەکان ئەگەڕام، خوا بۆ خوا هەموویم دەستکەوتەوە. الحمد لله. تۆ عەرەبیە زانی؟ بەڵێ مامۆستا. ئیدی عەرەبی بزانی خوا عەفوت کە چۆنە کوێ داوی ئەوانە هەر شوبهەیەک لەوانە 20 ساڵ پێش ئێستا لە ئەنتەرنێت جواب دراوەتەوە. هەمووی ئاگادارم مامۆستا. الله أكبر. زۆر باش ئێستا. الحمد لله. چونکە خۆم لە ناویانە خۆیان خۆشیان زۆر ئەو شتە باش دەزانم مامۆستا. بەرە، بێگومان. یعنی ئێستا تۆپەکەیان کە محەممەد ساڵح کان هاتووە، ئێستا شوبهەی دێناوە بە حساب، ئەم شوبهەی زۆر زۆر بەخۆتە مامۆستا. یعنی حەدیشم نەبێت کە لە ڕووی جەنابتان قسە ناکەم، بەڵام ئەو ئەڵێ بۆ نمونە ئەگەر یەکێ دەست بێرێ بۆ ئافرەتێ یا بۆ خوشکی یا بۆ برایەکێ. ئەمە خەیاڵە و لای بەڕێزیش معلومە واقع لەسەر خەیاڵ بنیاد نانرێ. ڕەحمەت لێ مامۆستا، من هەر ئەو پرسیارە خودی خۆم لە مولحیدەکانم کردوێتەوە، پێم وتون، وتومە ئەگەر باشە لەم حاڵەتە ئەگەر مامت، مامی بەڕێزتان دەستی کرد بۆ یان بۆ ڕیدەران، بۆ مولحیدەکان ئەڵێم. بەڵێ. یعنی ئەوە پرسیارم کرد. بەڵێ. ئەگەر مامی بۆ نمونە ئەم محەممەد صالحە دەست بەرێ بۆ خوشکی، بۆ دایکی، بۆ هەر کەسێکی، ئایا لە مامێتی دەرەچێت؟ ئا جواب. بەڵام ئەوی بە دوژمنی. ئەی گۆی کوژم. ئەبێ بە دوژمن. ئای وایە، بێگومان. يعني ئەڵێ نا، تۆ لە حەدیث، ئەڵێ تۆ لە حەدیثی صحیحە بۆ نمونە پێغەمبەر صلی الله عليه وسلم وتویەتی هەموو مسلمانێک برای مسلمانێکە. ئێ ئۆکەی. ئێ تەواوی کا. ئەمە لە ڕووی شەرعیەوەیە. قەیدێ ناکە، تۆ تەواوی کە هەر ئەو حەدیثەشە فەرمێ المسلم أخو المسلم لا يظلمه ولا يخذله ولا يسلمه ولا يحقره. ئەوە هەموو سیفەتانەی تێدایە. کابرا دەست بۆ ژنی کەسێ بێنێ، ئەوە زوڵمت لێ کرد یاخود نا؟ ئەوە ئیحتیقارت کرد یاخود نا؟ گوێت لێ برا ئەی خوا لێ ڕازی بێ. اللە بتپارێزێ. کوڕە گەردەنی باوکیشت ئازا بێ هەرچی بەرامبەر بە من گوتوتە گەردەنت ئازا بێ گەردەنی باوکیشت ئازا بێ. لە دوای مردنا لە دوای مردنا دەست لە ناو دەست هەتاکەینە پێغەمبەری سەروەر ان شاء الله. بەس چۆن چۆن خزمەتی کوفرت کردووە مۆنتاجی ڤیدیۆکانی ئەوانت کردووە ئەبێ ئاواش خزمەتی ئەو دینە بکەی ئەوە جیهادە ئەوەی کە تۆ ئەیکەی ان شاء الله. ئەی ڕەحمەتی خوات لێبێ. دروشمێ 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 بەرزەکەینەوە ئەیان قص الدین وانا حی چۆن لێ ئەگەڕم ئەو دینە نوقسانی تێ بکەوێ من زیندوو بم ئەبێ شوێن دەستت دیار بێ ان شاء الله.